بنا خوي بخشنا من أنا بخير بنا جاي بيشو أجل لبير تعمي بقى ما تك من باس كرت بريتي ولا كاري تايبت لري أو إنجليز بقى ما تجا لري فكري فلسفي وش على سكة كاري تايبت كاري تايبت هي هشتاج بريتي لو شتاج كتنها أو شتاج لبنا أو أدرس كلا كاري تايبتي شقوق بريتي لبرين كواتا كاري أما بما شقوق بيوانا بكين شقوق بریایی لسر بین که چقویی که باشه ابه نرگی او کار تایبته رو بیناسین و حتی اصلا اوی که اگر لبیرتن به کاری تایبتی مروف چیه؟ بگو من اما فلسفه تازه لر فلسفکان رو قبول کرا که ایم با اوی شتکان بناسین ابه کاری تایبتی شتکان بناسین بون مونه با اوی مروف بناسین با اوی کاری تایبتی مروف بناسین بلام اما اینو کاری تایبتیان كاري ويجا بتعبيدي او لا ارستو ورجرد كاري تايبتي على القبول بو بلام اويك ارستو ايود كاري تايبتي هرشتيك بون مونشتا سوشتيكان كاويك مروف دروسي نكردوا وكو مروف اوشتاني كمروف دروسي نكردوا وكو مروف كوي ابي لريك او كاري انجام يدين كاري تايبتي كان مدوزي نوا اما قبول نكرا لدواي اسبينوزا بدواوا کاری تایبتی انسان بشتگ ناسد را همه هر جایی پیشوه لخزمتانا باسته کرم و دوباره کنوه و بچین نوابطه که امروه کاری تایبتی مروف بریتی بوله خوشنودی به تعبیری او یعنی بریتی بوله بختواری باشه تو چند ارزوکانت حاطب ندی اونده کاری تایبتی خود حاطب ندی اوندهش بختواری باشه اینجا دوی اوه لباس خوشنودی اوه حتی نا اوه که خوشنودی به های سشت و دروسه بیه به های چش بردن اوه عرض کردن که چیز به انسان دادن و آزار کردن کل بنوا و ما هی چاک کردن و اخلاق و ما مالین اخلاقی نکه و سیمیان بریتیل لواي که بی بخشه بگردون یعنی معنا بشه یعنی خوی بخشه معنا بشه یعنی خوی بخشه چاکی خوشی معنا دار چاکی خوشی معنا دار اما انا خوشنودی با انسان درست کنم سرشتا پیک آقا خوشنودی با انسان درست کن نشانه کن نخوشنودی شو تی پنج نشانه من هدوان یعنی باز کرد دوام یعنی باز کرد یکم یار بگی بول لواي که هست و سوزی نرینی هست او کسی که ناخشنوده ناخشنودی وجودی هست لقولایی ناخشنوده هست و سوزی نرینی هست دوام نشانه باز کرد بگی بول لواي او کسی که ناخشنوده بگی لواي که ملاطفتی نیه ملاطفت تعبیری که عرفانی حکمت یعنی کنه یعنی حالتی که لانسانا حربوني او كسا خوي بو خوي اللي بيعال ناو كومالغا ابتا معي او ايكا لري نظريه بابتا كان والان يعني بو دروز بي وانوها لري كرده او كشكاري شربو تعالسل بي ام دو نشاني باسكر ام لم مغانا يعني لواني بينجمع البيشكيكا على مقدمكا توزيق لسر او دو نشاني بيشو روشتوتا او انجا سي نشاني تر باسكات کوی همون یه بیت پنج نشانه، آو پنج نشانه بودی بختواری و خوشنودی لو تاکه، یعنی همون کسی آو پنج نشانه بدی و آن یکا بودی هم و معنای واجیانه که هه خوبه، باز تعبیری خوی چاکه و هر و خوشه، یعنی بچهجه و هر و هم معنا دایجه. طبعا ما بسی بچهش تنها چهجی درکی نیه خوی زود جان لسر آو و خدا هنی هم آو تعبیری عیات آو که ما بس مل چهش تنها چهجی درکی نیه. جانی که خوشی چاکی خوشی معنا داریه هر کسی او پیش نشانی بدیو آرینیکاتی آبی و بدیو آرینیکاشاتی تیان بید و باسیش یکا لکوتایی ام پیش نشانانه کامیان پیوندی با سی بشکی ناوی برو باویش که امو تمال ناخی برو و ناوی برو و دیوی ناوی اما باورخان من بونیان هست و نوا هست و سوزخان من بونیان هست لگو است و اراده او باور روایه او پر نشانه که نشانه ناخوش نودین اگر با دیوی نده نیا کوت نوا او هر کامی که ان دوایی به تفصیل بس یکن امش پیوندی به یکی دو سی لعنه و بونی هست دوایش پیوندی او ناخوش نودیه با کاملگاه کاته که اما ناخوش نوده بیم نابختوال بیم و کتاب چون ابینا معنی اوی که کاملگاش نابختوال بید ناسالم بید باسی کاملگی سالم یعنی تندروس و کاملگی صاف اکاتو و نشانکانی کاملگی صاف پیشانه داتو اموانه کتایی پیهنه کاته من دو نشانکی جایی پیشو من است باس کرد
لسري أرواو شعري في جواني السعدي هل يعني دوباري كاتو كنت درس كيف يا شو شعري في جواني السعدي شيء أنا وكمان يك بيتاني السعدي كا لتمان ما تشيش من البرد وحس كم نخصمت أنا بيخ ما هو أو بيتك فرمي قفت بودم شو بياي غمي دل را غمي دل با تو بگویم و تو بم که بیم ولم غمی دل با تو بگم یا من بیم ولی تو غم غمی کم ندلای با تو بگم بابام چی چه بگویم غمم از دل برود چون تو بیای بلام غم من دل ارواد اگر تو بی یعنی وقتی من در دل کم بوم اگر تو ببینم او در دلم با تو بلم بلام کتوم بینی در دل نما کتوم بلم اما نشانی دو بوک ایود علیه ما مثل نملاطفت ام جار کسانه بله خلقانه که اوائی هر خودی خویان هر خودی بونی خویان چارسل کشکان خودی بونی هر ولامی پرسیارکان و امانه امنه هوی اوائی امانه خلقانه کن خلقان حضر کن مامانه نگلاب کن و باسی اوشه که طبعا ام کسانه که الان خوشنودی هم که های خوشنودی و ام بابتانه که لیره باسی هر نکه تو نشانه که باسی که امانه وکو یک نین یعنی یا مرو خوشنوده یا نا خوشنوده خوشنودیش پلا پلی هی بختواریش پلا پلی هی نشانه کانیش به همانش یعنی کاتی که الان خوشنودی بریتی به جیانه کی خوب یعنی چاک اخلاقی خوش یعنی بچش معنا دار امانه با تعبیری فلسفه مسلمانه کانی که همانی را خوشی بکاری نو امانه تشتانه کی متواطع نین یعنی وکو یک ببن خشت برابنو یک جار خوبی هی یک جور چاکیه و کوچا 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 کتریشه یک جور خوشیه به خوش و خوش و خوش تریشه خوشی که آن روی چنیتی و چند جور باشه و هر ما معنا داریش به همان شو باسی واقعه اصلا باسی سه نشانه که تریشه که اینکه تاوکی دو نشانه که پیشون و نشانه ناخوش نودین هر کسی امانه تیابه لرو نری بیکا او کسی نابخته وره باسی آنها که دعایش پیوندیان با کاملا و باسی که نشانه ای سه همیان که آره ام نشانه ایان به پیچوانی او دوانی پیشوا چون او دوانی پیشو پیوندیان به حسو سازکانی برو با وحبو ام نشانه یا نشانه سه همیان پیوندی به باورکانی برو باوه یعنی دیوه کی ناسین یعنی تیاری چکا یه مثل پیگاتمان ایلا ناوه باورکان گل حسوس وزخان گل دستو ایراده اوی که پیوندی با باورکانی اماوه دیوه ناسینی هست وی علیه چی؟ علیه نشانه سومین مظهر در کوتی سی هم شناختیس شتیکیش ناسینیانه یعنی علاقه با باورکانوه اویش اوه بوان معنیه بخوینو بوی کاتکا بگیارینو بیتیه لوی او کسی که ناخشنوده ام جیهانم ام جیهانان دیوی ارینیشی تیایا و دیوی نرینیشی تیایا لاروی معرفی یعنی شتانی که تیایا که ارینیانن باشه و شتانی که تیایا ناراحتین شرن ناخوشین او کسی که ناخشنوده بزاراوی او تنها دیوه نرینیه که ابینه بینین نگهست کردن اما بابت یک لسروی گشت پیدانی مرویی و چون گشت پیدانی مرویی هست لسر فیلکانه که لسر ایموشنکانه که لسر سوزکانه که بس ام لیره هست که لسر چه که لسر ناسینکانه که او کسی که خوشنوده اوه تنها دیوی نرینی بون نبینه که ایبینه دیوی ارینیش ایبینه بلام او کسی که نخوشنوده نبختوره تنها رجبینه بزاره و تنها دیوی نرینی که ایبینه که ام بابت تنها علاقه به هین آنیه به حس سوزکان آنیه خوشبینی و آله خوشبینی و بابینی امید و به امیدی امید جهر که تو لیکتر نشانه کن من بس کن نشانه سیم من بس کن اوتما نشانه که شناختی هست نشانه که پیودی به باورکانی مرو و واهه که او کسی که نخشنوده نمختواره تنها دیوی نرینی بوده بینه تنها اوی اوتره تنها بشی خالی پرداخت کنی و خالی که پرداخت که بینه نیو پرکه نبینه ام بابتا و گوتی ام بابتا که عاطفی نیه یعنی تنها پیوندی با پیخوش بون و یعنی نرینی کسه که بلکو هر واقع واقع بینه یعنی اما توانی میجوم روایتی هستی که او کسانی که ناخوشنود بود لراسی ها نمختوار بود ناوا فعلا ناو بودن که هم دیوی علینی و هم دیوی نرینیشی هست اوان تنها دیوی نرینی که هم بینی ها لای مروفی خوشنود او کسی که یعنی جیانه که خوشی بچه جی معنی داری هست بون تنها دیوی نرینی که نبینه دیوی علینی کشی بینه حتی هنه جار وارن که تو لاین حکیم کانی سند مکانی لپیش او هنچتیان و تو هنچتیان این کدوم وان زاین دلیان رقعه
بلام اوان بوني يعني خويا ناسي وا يعني صار من حتى على حديث في غمر صار صار زور قال جاي شتم بيني وا في بصير وشون في غمر يخوا واي فرموها يعني لا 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 في غمر كي بالرحمي وانا وشتو هنا لو عبتان يا لا عارفك بيني وا يا لا حكيمك يقولي من رفعتي شتكم بيني وا في بصير وا بلام اوان بالرحمي يعني الراس يعني بون وكو خويا بينين يعني ده يعني كدي وين ده ده كان ده بوني شبينن بلام جوازي أول لقال كساني كتا كنا أمره معنا يرجع لنا معنا كخشنو دي أنا لقال كسر كنا خشنو ده أوه أو كيت ترى دي وين ده ده كأبينه دي وين ده كش نابينه أم خصلت أو قلت مخصلت يا كفي ودي با باركاني بنو هو يا كاب لراسك كات مانيا زر بودي أو تعبير جواناني كمان كان لك تبقى بس كده ولا خدمة أنا بس كم عشان ما بركاتك برم تایبەت مندی چوارەمیش ئەمیش کە هەمیش تایبەت مندیەکی ناسینیانەیە بریتیە لەوەی کە مرۆڤێک کە خوشنوودە نیشانەی خوشنوودی ئەو بەختەوەر بەختەوەری ئەو ئەوەیە یا بڵێن ئەگەر نابەختەوەر بێ نیشانەی نابەختەوەری ئەوەیە کە جیاوازی ناکات لەبێ نیشتەکانە هەموو شتەکان وەکو یەک ئەبینێ شتە ناسخەکان و شتە زبرەکان لێک جیا ناکاتەوە شتە جوانەکان و شتە ناشنەکان لێک جیا ناکاتەوە شتە بەبەهاکان و شتە بێبەهاکان وەکو یەک لێک جیا ناکاتەوە وەکو یەک مامەڵە عەلەسەویە وەک خۆی ئەڵێ عەلەسەویە مامەڵەیان لەگەڵاکە ها ئەڵێ چی ئەڵێ مەزغەڵێ چارەمی ناخوشنودیە دەروونی کە ئان هەم مەعریفەتیست كوش هر مزاري كي معرفت يعني اين است كه شخص امور را به تفاوت يعني به جوازي و على السويه ميبيند على السويه سيدي هم بابتك كا على اما اما تعبيرك لين اذا كانوا فرنسا كانوا اول ما قلتوا بس فرنسا كانوا خير كنا يا نو بتفاوتي لا خوما يعني جو نهايته بلا غرينيا جواني ناشيني بلا غرينيا ناسكي ناهيني بلا غرينيا لكاتك يمكن لو خدمت عليك راسيا هدر ببرو في شيكا ام كم خوش على راب بوني او ابو لما باشا بديتي نويك تو يعني اوش تاريك تشاوي اسايو كو يك ابيني تشاوي هدر مندان جيان كاتا ولا يك يعني لنا وش كاسات كانا جوازي نواش تكان كشفكات كسي خشنود كسي حكيميش اواهيه ورده يعني بيودي بواني كشتي زوري هيا كمي هيا بلام لوش تاني كم معاملات يعني قلقا همو يعني وكو يقنين يعني ازاني جاوا جاب لنا الاخوار ولا برازقا جاوازي كدو لنوان دوش تاني نوان تمايز يعني جا كدو لبين اشتاكانا امتياز امتياز دان مشتك يعني شتك يعني بيش شتكي تيانو امتيازي باته على يعني ابي ام دوش تاني جاكي نولي يكتر بابتك امتياز نيش تكت بلايو امتياز سربي نا هر جاوازي بكي لنوان اشتاكانا اما زور قرنقا يعني شخص توسر اگر تو الاخواردين اكا كاتك كبرسيت هر خوي امنو مونه يعني توا كاتك كبرسيت اتنها بس تقوية تير بي باشا ايتر بلا توا هو الله باشا دو بخوي توا يا هر شتيكي خوش بخوي توا بلا توا لكو يقواي بخوي بلا توا لكو يقواي شكو تو اماجري تو تنها تيريا بلام كاتك هستي جواني بيني لخوان شخص صعب اوكي اجوازي لنا انا خوانا وخوانا كي ازاري خوانا جواز لو كي تريا لنا وجاني شابه ما شوا اما علاقي بواني ببونو دبونو وني جاي واي بابا تكسر ساده بلام راسيا تول كاتك خوشنودي وكلش تك ولدك جاكي تو حتى لا يخلكش بهاي كم تبي امتياز كم تبي لغير شي كتر جاكي تو ليك هذا كسل بيجوم رواتي ابو ناصراون كامانه وكذا وردكار بول مول رومانوس بن الماني فرنسي بروس بروس بابا دا بابا دا غران بشو زمان يد شوا ك وردك بوردكاري زور وردكاري جوش جوازي نواشتا كان هكا ئەکرێ مرۆڤ لە ژیانی خۆیان هەتا خوشنودتر بێ هەتا بەختەوەرتر بێ ئەو جیاوازیانە وردەکە بۆ چکە یەکێ لە عەلامەتەکانی ناخوشنودی بریتیە لەوەی هیچ جیاوازی بەلاوانیە شتەکان گوێ نایەتێ وەکو یەک سەیری هەموو شتەکان وەکو یەک سەیرەکە وەکو یەک ئەیان بینێ ناتوانێت جیاوازی لە نێوانیانە بکا نمونەیەک هێنە تۆ لە فەلسەفا کە ئەم نمونەی کە ئەوە هێنایەتێ تەمان لە شوێنی کەش باسی کردەوە ئێمە ڕەنگە باسمان کردەوە لە شوێنانی کەم یەک حکایەتی بناوی حکایەتەکەی کەرەکەی دوو لەڕووتان کەرەکەی بۆریدان بۆریدان فەلەسوفی فەرەنسی بەناوبانگی سەدەی چواردە سەدەی چواردە کە مەشهورە ئەویست بابەتێکی فەلسەفی بوروژەنێ وڵاخەکەی خۆی هێنا گوێدرێژەکەی خۆی هێنا لە دوو ڕێنێکا لە دوو ڕێنێکا داینا کە
خواردنی هەردوو ڕێگەکە وەکو یەک وا بوو. ئەم سەرۆسەری ڕێگە ئەم بەرەکەش ئەو بەرەکەشی ئەو گیایکەوە حەزی دەکردبوو وەکو یەک بە هەمان قەبارە و بە هەمان جۆر و بە هەمان داینا کەرەکە ئیتر نەیتوانی هەڵبژاردن بکا گێشەکە نەیتوانی هەڵبژاردن بکا لە نێوان دوو خوێنەکە لە بین یا مردار بوو تۆ گیانی لەدەستدا باشە نەیتوانی اختیار بکا لە بینی ئەوە ئەمەیان هەڵبژێنە ئەو یان هەڵبژێنە هەردوو تووکیان وەکو یەک وا بوون. جام باسی ئەوە کە مرۆڤی ناخشنوود خەسڵەتێکی ئەمانەتی ئایە ئەمە لەناو دەروناسیان بەناوبانگە گوێدرێژەکەی بۆری دان یعنی مرۆڤ نابێ وابێ ئیلا ئەبێ جیاوازی هەیە لەنێوان شتەکانە ئەبێ وردەکاری بکەی یعنی سەم کاتێک کە ژیاننامەی پێغەمبەری خوا خوێنمەوە هەرێ وردەکاری هەبووە سەیر بووە یعنی ئەزانی ئەمساڵێکی خوشنوود بووە یعنی بۆ نمونە هەر جلێکی ناوێکی لێناوە هەر پایە لە پایەکانی مزگەوت ناوێکی لێناوە باشە هەنێ وردەکاری کردووایە هەر کەسێکی خۆی ناسیوەتەوە مرۆڤە گەورەکان ڕۆحە گەورەکان لەمێژووە وان یعنی ئەیان ناسی ئەزانی کەمانە عەنتیکەن شتی لەو بابەتەیان زۆرە هەموو شتەکان بەلایانە وەکو یەک نین ناسکن بە تەعبیر یعنی حتا شتێکی سادەی هەیە کە ناسی سبحانی لە فەقیهەتیە بەرگی هینەکانی خۆی تەجلید یەکە کتێبەکان یەوەدا وەرەقانی کە نەویست کتێب پارەی نەویست زەخپات سەر باڵی باوکی پا کتێب بکڕێ خۆی کتێبەکانی خۆی دەفتەرەکانی خۆی بەرگە کرد جوانی کرد هەستێکی جوانی سەیری هەبوو لە ژیانناوەی سێت قوتوە بینیومە یعنی شتی لە بابەتە لە ئیخواڵە بینیومە لە بوزا بینیومە یعنی ئەمانە وردەکاریەکی ئاواهیان هەیە کە جیاوازی لە نێوان ئەگەر ئەمە نەبوو ئەوە عەلامەتی ناخشنودیە نیشانەی ناخشنودیە نیشانەی چوارەمی ناخشنودیە نیشانەی پێنجەمیان بیتێن لەوەی کە ئەو مرۆڤانەی ناخشنوودن وەک خۆی ئەڵێ مەزەری پێنجەم لە مەزەرەکانی ناخشنوودی بیتێن لەوەی کە ئەم کەسە هەرچەند ناخشنوودتر بێ هەرچەند نابەختەوەتر بێ ئەنگێزەی بۆ کارکردنی کەمتر بێتەوە حەزی لە جوڵە نییە ئەم بابەتە بابەتێکی دەرونی زۆر گرنگە کە مەلەکیان لێرە ئاماژەی پێدا تەمەن ئەمە پێشتر باسمان کردووە هەموو کارکردنێک بەهۆی ناڕەزایەتی خۆ دروستێنێت تۆ کردنا بەپێی تیۆریای مەیل باوەڕ کە لەو پێش باسمان کرد هەر مەیلێکت هەیە بۆ گۆڕانکاری کۆمەڵێ باوەڕیش ئەچێتە مەعریفە ئەچێتە پاڵی ناڕازیەدی لە جیهانت هەیە ئەو جیهانە بگۆڕی کارەکەی بەڵام لەڕێیان تۆ هەرچەند ناڕازیتر بی ئەم خاڵە خاڵێکی دەرونی جیاوازە لەوەی پێشوو ئەویش هەرچەند دەرونی بەڵام ئەمان دەرونی جیاوازە باشە هەرچەند ناڕازی بی لە ناختا هەرچەند ناخشنوتر بی بە پێچەوانی ئەوەی پێشوو یعنی ناڕەزایەتیەکە ناڕەزایەتێکی دەرونی ناوەکیە بەڵام هەرچەند ناڕەزایەتی هاندەنت ئەو شتێکە پاڵت پێوانێ بۆ ئەوەی کاری زۆتەتی ئەو پاڵنەرەت کەمترە بێتەوە کاری کەمترە بێ کەمترەکەی ئەمە یەکێ لە نیشانەکانی چییە یەکێ لە نیشانەکانی ناخوشنودیە کە مەلەکیان زۆر بە تەعبیری جوانتر لەوەی کە من لەسەر خمتان دەرباسی کردەوە بەڵام بەبەر کاتەکە ناتوانین لەسەری بڕۆین دوایش باسی ئەوە کاکە ئەمانەی کە باسم کردن شتانێکی مشەککن یان ئەمە دوو تەعبیرمان هەیە لە فەلسەفەی ئیسلامی متەواتیمان هەیە لەگەڵ مشەککان متەواتی بریتێنەوە شتانی کە وەکو یەک وان کاتێک کاڵێم کەسێک نابەختەوەرە ئەم نابەختەوەریە ئەگەر بڵێ متەواتیە لە هەموو مرۆڤەکان وەکو یەک وایە بەڵام کاتێک کاڵێم مشەککەکە یعنی لای کەسێک بە ڕێژەیەکە بە چۆنیەتێکە جیاوازیە لە لای کەسێکی تر یعنی نابەختەوەر و نابەختەوەرتر و نابەختەوەرترینمان هەیە ئەم پێوتێ بابەتە مشەککەکان ئەڵێ ئەم بابەتانش بابەتی نامشەکەکەن یعنی مەش نییە ئەو کەسەی هەموو کەسەکان کە وەکو یەک ژیانیان بە ئەخلاقی بێ خوب بێ و هەموو مرۆڤەکانی وەکو یەک ژیانیان خۆش بێ و هەموو مرۆڤەکانی وەکو یەک مانادار بێ ئەم بابەتانە مشەککە وەکو لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر جیاوازیان هەیە و ئاماژە بە شتێکی تریشە داڵێ و پێنج نیشانەی کە باسمان کرد دوانی یەکەمیان ئەوەی کە لە دەستی پێشوا باسمان کرد پەیوەندیان بە هەستی سۆزەکانی مرۆڤ ئەوەیە پێشتریش ئاماژەم پێدا دوانی دووهەمیان کە تەنها دیوی نەرێنی بوون ببینی کە باسمان کرد اینجا خەسڵی چوارەمیشان کە باسمان کرد بەبریتی بوو لەوەی کە سێنیان وتمان بریتیە لەوەی کە تەنها دیوی نەرێنی ببینی خەسڵی چوارەمیشان بریتیە لەوەی کە بێتەفاوت بی دەرباری شتەکان ینی هەموو یەک مامەڵە لەگەڵام بکەین وتی ئەمەیان هەستی بە باوەڕەکانی مرۆڤەوە هەیە خەسڵەتی پێنجەمیان عەلاقەی بە ویستی ئیرادەوە هەیە کە هەتا ناخوشنود بێ کەمتر کارەکە
ئەم سێش تێکە لە ناخی مرۆڤ لەناوی مرۆڤبوونیان هەیە، لە دەرونی مرۆڤ هەیە، باوەڕەکان دوان لە نیشانەکانی هەیە، هەستە سەوزەکانش دوانی لە نیشانەکانی هەیە کە ئەوانی پێشوو بن، ویست و ئیرادەشی کە لە نیشانەکانی هەیە کە ویتێن لە کارنەکردن ئەوەی کۆتاییانە. ئەچێتەوە سەر ئەصلی مەتڵەبەکەی خۆی و خۆشی ئەڵێ بابگەڕێنەوە بۆ ئەصلی مەتڵەبەکەی خۆمان کە ناخوشنودی و پەیوەندی بە کۆمەڵگەوە گۆڕانکاری کۆمەڵایەتی چکە. ئێمە بابەتەکەمان ئەصلی کتێبەکەش، ئەصلی کۆرسەکەش کە ئەو تیۆتیۆ بریتێن لەوەی کە چۆن ئێمە گۆڕانکاری دەرەکی بیرونی بەناو کۆمەلگا بکەین بەهۆی گۆڕانکاری فەرهەنگی تاکیە و کولتوری تاکیە و یعنی ناوە مەعنەویەت گۆڕانکاریە دەرەوەکان زەمین کە گۆڕانکاریە دەریچێکەیە ئەس دەریچەی ئاسمان لە ئاسمانەوە یعنی لە ناوە گۆڕانکاری پێ بکە. ئەنگەرێتەوە سەر ئەصلی مەتڵەبەکەی کە ئەڵێ ئێمە وتمان ئەبێت لە تاکەوە ئەم گۆڕانکاریە بکەین لەم تاکەوە گۆڕانکاریمان کە ئەگوازتەوە بە کۆمەڵگە لە تاکەوە یانی ئەگەر هات و تاک ژیانێکی خۆشی چاکی مەعناداری هەبوو یعنی خوشنود بوو ئەوا بە دڵنیاییەوە کۆمەڵگەش لە دەرەوە سالم دەرەچێت، صاغ دەرەچێت. تەعبیری کۆمەڵگەی سالمی هێنایە ناوە تەعبیری کۆمەڵگەی سالم لە ڕاستە تەعبیرێکە هەم لە دەروونناسیە هەم لە ئیلاهیاتە هەم لە کۆمەڵناسیشە هەم لە سیاسەتە هەم لە یاساشە ئیسە بەکارە بێت. کۆمەڵگەیەکی دروستە. کۆمەڵگەی دروست کامەیە؟ ئەو ئەوەیە بڵێ کۆمەڵگەی دروست بەهۆی دروستبوونی تاکەکانەوە ناوەی تاکانەوە دروست دەبێت. باشە، کاتێک کە لە ناوە مرۆڤەکان خوشنوو دەبن بەختەوەرە بن ئەبنە هۆی ئەوەی کە کۆمەڵگەش بەختەوەر بێ. باشە، ئیسێ ئەم باسی تاکمان کرد، نیشانەکانیشمان باس کرد. کاتێک تاک خوشنوو دەبێ خۆی ئەزانێ، ئەو کەسە پێوەری خۆی ئەزانێ کە ئەگەر ژیانێکی ئەخلاقی، ژیانێکی خۆشی، ژیانێکی مەعناداری هەبێ. بەڵام کۆمەڵگەی سالم یعنی نیشانەی چۆنە؟ باشە، پێوەرمان چییە بۆ ئەوەی کۆمەڵگە سالم بێ؟ بە پێوەمان چی ئەوی بن کۆمەڵگە دروستە؟ باشە، ئاخر خۆ ئێمە هەرووکو چۆن لە شتە وەسیەکانە، باشە، لە عیلمە وەسیەکانە پێوەمان هەیە، لە عولومە هەنجاریەکانە ئەماڵەی هەنجاری یعنی بکۆمەکە ئەوانی کە بۆ گۆڕانکارین لەوێشە پێوەمان هەیە. پێوەرەکانی کۆمەڵگەی نادروست چین کە بەهۆی نادروستی تاکەکانەوە دروست دەبێ؟ دێت باسی پێوەرەکانی کۆمەڵگەی نادروست دەکات و دواییش باسی ئەوە ئەکا لە وانەی داهاتووە کە ئەم کۆمەڵگە نادروستە ئەم پێوەرانی کە تیایانیە چۆن لە ڕێگەی تاکەوە ناتەندروستی بۆ دروست دەبێ و چۆن لە ڕێگەی تاکەوە دروستی بۆ دروست دەبێ یعنی کۆمەڵگەی سالم دروست دەبێ. باسی ئەوە ئەکات کە یەکەم کەس ئەم تەعبیرەی بەکارهێنا کۆمەڵگەی سالمی بەکارهێنا بریتی بوو لە ئەریک فرۆم. دوای ئەوەش بارت ئیلاهیناسی بەناوبانگ، ئەویش کتێبێکی هەیە بە هەمان ناونیشان کارڵ بارت ئیلاهیناسی بەناوبانگ کە کتێبێکی هەیە بە ناونیشانی مرۆڤی سالم یعنی تەندروست لەناو کۆمەڵگەی ناتەندروستە. دێ نیشانەکانی کۆمەڵگەی تەندروست باس دەکات. تەمان تۆعرەف الئەشیاء الزادیە کاتێک کە تۆ نیشانی کۆمەڵگەی تەندروست زانی عەکسی گەرمە بێتە بە نیشانەی کۆمەڵگەی نادروست. بە پێچەوانەشەوە کاتێک کە تۆ نیشانەکانی کۆمەڵگەی نادروست دەزانی نیشانەی کۆمەڵگەی دروست دەزانی. یەکەم نیشانەکانی کۆمەڵگەی دروست بریتێن لەوەی کە لە ناو کۆمەڵگەی دروستە ئەو ناوی ناوە هەمبەستگیە ئیجتیماعی یعنی پشتگیریکردنی یەکتری کۆمەڵایەتی. بابەتێکی زۆر گرنگە ئەم تەعبیرە لەناو ئەدەبیاتی عەرەبیە لەناو زمانی عەرەبیە بەناوی زمانی ئیجتیماعی هاتووە. یعنی لەناو تاکەکانی کۆمەڵگە پێکەوە ئەژین پشتگیری یەکترن. من لە بیرمە مەحسن ڕەنانی بیرگاری گەورەی ئێرانی ناوی ناوە کۆمەڵگەی فەزیلەت سەنتەر بە فازیلەت ئەژی. ئەم بەستگی ئیجتیماعی بریتێن لە چی؟ تەعبیرێکی بەکار هێناوە لێرە باسێکە تەعبیری یەکێک لە ڕۆماننووسەکانە یەکێک لە زانەکان بەناوی دیڤید ڕیزمان. ڕیزمان هەم ناومان بستووە هینێکی بەکار هێناوە ئەڵێ ئەمە دوو جۆر پێکەوەبوونمان هەیە، دوو جۆر ئیزدیحام یعنی قەرەباڵقیمان پێکەوە هەیە. ئیزدیحامێکمان هەیە، ئیزدیحامێکە کە ئەو بەکاری هێناوە بریتێن لەوەی کە ناوی ناوە ئیزدیحامی تەنهایانە. تەمەن بەناوی یەکی لە کتێبەکانیتی ئیزدیحامە، بەڵام ئەو کەسانی کە لەناو ئیزدیحام و قەرەباڵقیەکان تەنهاشن لە نیشانەی کتێبەکەی ئەوەیە. ئەم ئاواتە خوازنەکە خۆزنە بە فارسی تەرجەمە کراوە، بزانم تا ئێستا تەرجەمە کراوە چکە ئەم کتێبە ئەم دەورە پێشتر کراوە.
ئەم کابرایەت باسی کۆمەڵگەی ئەمریکیەکە باشە ڕیزمان باسی کۆمەڵگەی ئەمریکیەکە بەڵام ئەوە کتێبەکەی بەجۆیە داڕاشتووە بۆ کتێبێکی ئۆرجینال بۆ کۆمەڵگەکانی تریش بە هەمان شێوەیە بۆ ئەوەی بۆ کۆمەڵگەکانی تریش بخۆوە ئەڵێ ئەکرێک باسی ئەوەیە کە ئەکرێک کۆمەڵگەکان مزدەحم بن بەیەکەوە بن قەرەباڵقی ببینی و تجاری وایە لە شاری هەنە هینا بینی و بە ڤیدیۆە قەرەباڵقی هین پیشاندا هەمووی خەڵکی تەلەفۆن کردن بیۆ پیشاندا کەس یانەگەیان لەگەڵ کەسان نییە قەرەباڵق کوتن ناو قەرەباڵقیەوە بەس هیچ کامیان پێکەوە نین ئەڵێ من دەباتی ئەو تەعبیرێکی ترم بەکارێنەوە هەرچەند لەوە وەرم گرتووە ئەڵێ نابێ ها ما دوو وەخت کەناری هەم قەرار بگیریم ئەڵێ ڕیزمان گوتووتی ئەمە لە دوو حاڵەتا ئەکەوینە پاڵ یەکەوە حاڵەتێکمان هەیە کە شوێنەکە تەنەخ کوی کردوی دور شوینه کار. این تو سوای اسانسور گوی از این تنها اسانسور که لبر اوی ناچاری بشه تنها قرار باطیه و شوینه کت تنها آواهی اون بود. جاری واشه پک آو پک آبونه که جاری پک آبونه پک آبونی تنگی شوین وای کرد آو پک آبونه درست بیه. لبر اوی اصلا جاده که هم خاکت یا کامتا لیا کامتا. اما پک آبونی که تیشه بریتیل نوی که دل من گشاده دل گشادی من وای کرد آو پک آبین. اما کاملاً تندروست بریتیا لواي كپيكو بودكاني زور بساده ايك طبعا هم بابتا بابتا كي اجگار گرنگا لغاسيا يعني ام نشانه كومالغي دروس او يعني ايما يك محاضر لسا يقصب كن باكو زرف المحاضر ايكيش او يك كومالغي دروس بريتيا لواي كپيكو بودكاني بهوي كراروي دل يعنوا بي يعني پي خوشبوني قلبية بيكوان يعني کۆمەڵگێ کەوا کە منفعەتی تاکەکان پێکەوە هەی هەمویان بێتە دی یعنی بە کورتی ئەمە مەبەستەکەی خۆی کە ئەڵێ منافعی تاک لەگەڵ منافعی جامعە دژاتی لە نێوان یانانە بێ هەمان کاتدا منفعی تاک بێتە دی هەم منفعی جامعەش ئەگەر منفعی تاکی ئەگەر هاتوتە تەعارض لە بەینیانە دروست بوو منفعی جامعە شوێنی منفعی تاک بگرێتەوە لە ڕاستی ئەم بابەتە کە عەزم کرد لە شوێنی کە بە تەفسیرتر خەڵکی تر قسەی لەسەر کردووە هەممەلەکیان خۆی قسە لەسەر کردووە هەتا من بۆ خۆشم لە شوێنی تر زۆر ئیشم لەسەر کردووە هەتا لەوانانی کە لە زانکۆش ئەڵەمە ڕاستیە ئیشم لەسەر ئەم بابەتە کردووە من باوەڕم وایە ئێستا من باشترین تیۆریای یاساییشە بۆ چارەسەرکردنی زۆری لە بابەتە ئینەکان یاساییەکان ڕەنگە کەس فەقەت شەپەکان ئەم بابەتەی ڕوو نەکردبێتەوە لەسەر دەمی نوێ فەقەتە دینیەکانیش ئیشیان لەسەر ئەم نیشانەی ئینە کردووە پێکەوە بوونی کۆمەڵایەتی زەمانی کۆمەڵایەتی ئەم بەستەی ئیجتیماعیەکە ئەو وتوێتی حەزەکەم هەنێ خاڵ لەسەر ئەم بابەتە بڵێم کە ئەڵێ کۆمەڵگەیەک ئەبێ تەعارض هاوتژی لە نێوان بەژەوەندی تاکو کۆمەڵگا بوونی نەبێت ئەبێ ئاواهی نەبێ ئینجا کۆمەڵگەیەکی دروستە جا خاڵێتی هەیە دۆمیان ئەگەر هەبوو ئەوا بەژەوەندی کۆمەڵگە پێش بەژەوەندی تاک بکەوێت باشە ئەم بابەتە چۆن دەکەوێتەوە لە ڕاستی ئەم مەسلەیە توانین بە دوو نمونە یەکێ لە فەلسفە چەمەکان بە دوو نمونە مەسلەمان بۆ ڕوو نەکاتەوە یەکیان نمونەی سەیرانە یەکیشیان نمونەی خێزانە ئەو زەتە لەسەر ئەی جی کۆهەن ئەڵێ کاتێک کە تۆ ئەچی بۆ سەیران کاتێک ئەچی بۆ سەیران لە سەیرانە یعنی ئەوە نییە ئیشەکان وەک بە یەکسانی دابەش بکرێن يعني من او ايشاكم الا تجب او ايشاك دوائي ما بي ايشاكان بس الخوار لك كان تشاكي ان كردو ما هو تشاكي ان كردو يعني دا باش يمكن يا حتى على رجاك اجل شو يصير انا جاري واي مشاكل كاسر كمان يعني جاري واي كان كولي رفيقك كاش لك خويا على كده هل كسيت ببي تو انا اخوي ها هل كسيت ببي تو انا اخوي دوائي هل كسيت ببي بي ستي بي ستي ادريتي يعني كسيت اتواني عادل كاتدي شي اجلك كاتو كلينا زاني ايشي ايش كتركها کی ئەتوانێ چی بکا ئەوە ئەنجام بدە بیرنەوە ناکاتەوە بۆچی من ئەبیشاکەم ئەو ئیشەی تر بکا پێکەوە بوون ئەمە نمونەیەکی سەیران نمونەیەکی پیشاندانی ئەم پێکەوە بوونی کۆمەڵایەتیە لە ڕاستیە بێجگە لە سەیران بیرمە هاتەوە باسی نمونەی دوای شەڕشەکە لە کاتی شەڕشا بە هەمان شێوە ئێستا لە کاتی جەنگی جیهانی یەکەم و دووەمە ئەم وڵاتانە کاتێک بوون بە دووبەرەوە یعنی لەناو کۆمەڵگەکانە يعني حتى وقت اصايا وكو وقت اصايا بيدي على هناك دو دولار من كيو من بال نادم من ظريب نادم يعني شو كهمو كوم قال خطر هاي هر شيء كي هم بيشكل شيء كابو اي او غاتر اين بي اسا بريطانيا وفرنسا وامريكا او انا رجعي جهاني دوما باو شو اس سر كوتن للكاتي شرع للكاتي سيرانا باشا هم بستجي كوم لايتي يعني ابد قالت لي تكي خويا يعني هذو حالاتك ولا ناخذ خزان شهر ناخذ خزان شهر بهما الشيء مثلا دوري خزان لا من اول باكل ولا بيها مهمي بوب نسال فكرت
يعني احتمالي من هذا كسر لو اندامان خزانه شو كان بي سي بي تي زوتين باري بي بدي تو ايش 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 كي اوتو شي نكرد به بي كو بون اساسي اما جا ام تيوريا اي سبي اوتي تيوريا هم بس تجي اجتماعي كومل جي سال ما بي اواهي به بو جون راوز لبناسي كومل جا كومل جي دروسا على شي على كومل كومل خلقي هاو كارن ابي هاو كاري بوني هبت اگینا او دروس ده که رزمان ناوی ناچی ازدحامی تنها کار راست پیکان بلام آگه انده اکتر نیا اما یکم علامتی کاملگی دروس ده دوم علامتی کاملگی دروس بریتی لوی که هر چی اوی که پیشتر بودم هر چی هاو دجی نیوان بر جواندی تاکو کاملگی کمه بتا يعني اواني هميشه شر اساسا من من بيوال سري كومونغي خو من تزاين كونغي مثلا اين يجوك هر شي زور تربوني بجوندي تاك كان كومون تاك دولم وانا بيچاني بجوندي كومونغي لسه حسابي بجوندي كومونغي او معنى ام كومونغي كومونغي كي دروس نيه كومونغي دروس او كومونغي باشا هر شي بر دوام هاو دي جيني وان بجوندي تاكو بجوندي كومونغي كم بيتوا يعني دولمن كدولمن بيچه تخاني كومونغي شو کاملگش که پیش که هلی دولا من بود متعکن جرخ سنه سم مثلا کاملگی یوانی تقریبا کاملگی که آوهیه اوی که ایسا پیوته گش سندنی بردام آوه بابته که یعنی مروف هم فردیتی تربونی هر خویم تعبیری بکاره نه باشا اندیویجوالیتی خوی تحقیقه به همیش اندام بونی خونه نو کاملگش اندام بون نک تنها آوه هاولاتی بونی و کتاکی لکاملگا یعنی هم دیو گروپی کشی لە هەمان کاتا ئەوە هەم دیوە تاکەکەی خۆشی یعنی بڕۆژ بە ڕۆژ لە دووڕاییەکانە بە تایبەتی لەو شوێنانە کە هاودژی لەبوونیانە لە نێوانیانە هەیە هاودژیەکان نێوان تاک و کۆمەڵگە کەمتر دەبێتەوە خاڵی ئینیان خاڵی سێهەمیان بریتێن لەوەی کە ئاسایش بۆ هەر کامە تاکەکانی کۆمەڵگە لە کۆمەڵگەی دروسە بێت دروسە بێت ئاسایشیش یعنی تەنها ینی تۆ ئەمینی خۆت هیچ کەسێک لەگەڵ تا دەرگیر نابێ بون مون ده صلاتي او كومالجي هنجيز روبرود نابتو تنها ليك حالتا نبت اوش حالتي كتو بيتشواني يا صاحبي والله بيتو لكومالجي دروسا تنها على شي جامعي سالم جامعي امنس اسايشي تياي جامعي امن جامعي سكي در ان تا تخلف از قانون حتى او شريك مخالفه قانون نكردوا فقط قانون نكونيم يعني تا تخلون لقانون وتنها قانون يجد فيه هيتش كاز متعرض ما عنا بيشوات هيتش كاز حقين يوم السلمان يعني كواتا حتى ايما رچاوي قانون كينو قانون كش قانون كي عادلانا من دوات الباسية كا باشا ابي وقلي كاتي كمخالفي يا سامد قلت يا شوالي قانون جوانيتو حتى او کاتش که پیچوانی یا سا جولای نو معمال ما نگلا کرده اما معنی امنیتا معمال ما نگلا کرده ابی او معمالی مناسب به گنجال به لگا او مخالفه که کدو مانا یعنی بقت مخالفه که لگا یاسا جرو برو بینه کواتا تا مخالفه یاسا نکین او معنی امنیتا کسا قیمیه مثل معنی دواميان حتى اوقاتش كمخالفة يا سامانتن بقت مخالفة يا ساكنك لقو من روما رومنوا انجا علامتي شوارم زور بخلايلة بصري الروم بريتيا لشي بريتيا لرفاح كومال جيكي سالم بريتيا لكومال جيكي خوش بزران بلان جاوازي كي جوانا كالا راسي جاوازي كجاوازي لنيوان رفاه تجمل تجمل يعني تنها بو تجمل و بو چش بردن و بو رازان و بو اطراف بزمانی علی پیوتر اطراف باشا کومگی استهلاکی امرو پیوتر تنها مبس خرج کردن تنها پی مبس تی پی خرج کردن به اگر لبیر تن به جوازی کرد و پیش به نوان نیازکان پیویسکان لگل خواستکان ها کومگی تندروز هولدان نیازکان پیویستکانی کومگتنکانی کومگا دامین کات يعني مطلوبيتك كان دابنك باشا بلا مجنية كومالغي كا إني تياي خوش بزراني تياي كان يازكاني دابن كردو كومالغي كي تجمل پرستيج بيت
كومالجيك إسراف سنتريج بي با كومالجيك بي هن بارا خش كاتو إتراف كاتو أو بابا تانا بي كما لكتبه معنوية كان عزم كرا على راسيها يعني آخر باسي شكا يكي لو رخناني كلا لا لا ليبراليزمي تازه گیرا و راسه راسه کال نمونه کاری دولت دای سد مینویشا و تا وقتی لوات پیش کوت کانا ولات کی امریکا کا دولت کی لیبرال الا یی کی لو رخنانه کله ليبراليزم گیرا و بریته لو کی مرو و کاتا کویلی خواسته کان کوی کویلی تجمل یعنی مرو و هر حد چی زیاته تجمل کا یعنی لسح سادی پیستی کان تجملات کان اینکه لذت ها صنیق لام بابتا دروس داره کاملاً گیت دروس بیتی لواک که کاملاً گیت کی خوشگذرانه یعنی مطلوبیتی تیا اوی اوشته که مطلوبه بیتی لواک که پیوسته کن بین دی نیاز کن تنها نیاز کن نیاز فیزیکالش نیست که باس مانتر پل پلی نیاز کن باشه آوندهای که باشون ترکنی نیاز کن و یا آوندهای باشون یاری کنشون ترکنی تجملات کن و نیا خواست کانه و نیه. اینجا علامتی پنج جمله علامت کانی کاملاً دروز بریتیل کاملاً که عدالتی تیاره. عدالتی تیاره. هم عدالتی تاکی و هم عدالتی کاملاً طبعاً اون باسی اول که کلمه جوا هیلا عدالت بچن معنی جوازات و علیه هرچن لیران به معنی کی ساده و یک جامعه سالم جامعه که کاملگی که در آن عدالت وجود دارد عدالت به معنی ساده پاسداری از حقوق است عدالتی او یک علاقه با کاملگویه بلکه لپاسداری کردن لمافکان مافی داری کن باشه در جامعه سالم از حقوق پاسداری می شود جامعه سالما قدرسا پازایی لحق خان اکنه اما زانی انا لما یجوع مثلا چمکی راسقا چمکی عدالت زر گوران کایی و سراتو کامل زر خوشم ایشم لسر کردو بود من لها رواقی کان بریتیو لوی که دالانی هشتگ لشونی خویا رواقی کان و پیناسی عدالتی انا کرد بلا لای ارسطو بریتیو لشی بریتیو لوی حق بیتو بهمو خاون حقیق لای ارسطو خاون حقیق سنتر بو لا واقعاً هشتگ نشونی خواهد دادی، باشه؟ بلام اینستا لب بابتان کاملاً درست است، ما بس پیاده زدای کنن لچی مافی تاکانو رگری کدن ل لواک تاکان نگر مافی کانی خوان. علامتی ششم بریتی لچی بریتی ل آزادی. آره آزادی معنای جورا جوریه. اوی کم منظوری اوه مبستی اول لیره بریتی لچی در اینجا منظور من از آزادی منظوری خاص است آزادی در اینجا یعنی مادام به دیگری درد و رنج وارد نکرده ایم مادام ایم آزارک من به اوانی تر نکردوه هر کاری که بخواهیم میتوانیم انجام دهیم اینطور هر کاری که من به بس کاملگه که خورنگ عمر لرو اخلاقی و اشته نکم یعنی بس کاملگه مادام من آزاری کم به کسی که تر نگیاند به به کسی که تر نگیاند به اینطور من آزادم اما پیوره که آزار نگیاندم اما اینطور ای بخوم حالا اشته که تر اما علاقی من اینه پیوره منو نیه احتمال کسی که مازوخی به حس که آزار بخوی بگیرنه باشد حالا اما نشته نام پیوره منو اول چکل بایش لکمانگی نویا جیانی تایبت و جیانی گشتی جا کراون تو لیکتت لسر اب نماه باشن اما معنی اوه که چی حریمی خصوصی هر کسی با خویه ما دام من لحریمی نشومت ناو جیانی تایبتی او آنی تراوا ایتر من شده که اوام نکردو لناو خومان لای خومان چیم کردو باباتی که دیکه باشن كواتا آزادي مطابق إن بيان آزادي بتمام معناس ما بس معنى آزادي بهمو معنى ما دام آزار بأواني تنقال بي يعني تا وقت در دورنجي دي ديگران وارد نكوني آزادي مطلق داري يعني در آزادي بإن بيان بحث سبك زندگي بحث بإن معنى بحث سبك زندگي گنجان دمي شوار سبك جياني شوازي جيانيش باشا style of life اشي تنا عم جوراوا هر کس آزار است این جانی خوی شون رو بجرم مدام آزار به آنیت نگیره اما یکی لپی واره کنه هنی پیانجامیان پیواری حاوتمیان قاطع پیواری یکمیان ل کم پیواری کاملیس تندروس بریتی بوله پیکابونی کاملاتی دومیان کم بونوی حاوت جکانی نوان بجاندی تا کو بجاندی کاملگا باشه سومیان بریتی بوله آسایش چوارمیان بریتی بوله خوشگذرانی پنجمیان بریتی بوله عدالت ششمیان بریتی بوله آزادی حوتمیان خلقاندنی فضای داهنه
تهناني تاكي جامعي سالم جامعي سالم هذا بايت زمينه هاي خلاقيه فردي يعني شكوفا شدني استعداد هاي كايكي افراد را فراهم كن فراهم كن يعني فضاي دركوتني تو انا تاكي كان يكي كان دبخ اگر وانا به يعني تشني نشوات كبرخي اوانا به كبرخي استعداد هاي افراد تاقي يعني عمر شان در حالتي كمون بمانن وانا به هل لتواني تا كان تا اخير عمر يعني هل لمتيا منه يعني لبي هو شياب لمتيا منه شو كان كان بك مان كومل توانا مان هي يتر لا شو لكو بي مان دراو اخوا لا سروش لا ياشي وبي برو راكان باشا ابي بيت دي اي مان خوشيم خوش اين مان ني هذا بخ خوشنودي ناكل اگر او توانا يعني مان فان نبي او امكانيات فرصت انا مان بدروز نبي باشا كواتا هل انسان فرس كون انساني استعداد او اسكندن دارت تو بينا بچاي خود كشنك استعداد او تي دي خوشا باشا أبي أم استعدادة يكم بآموزش فير كردن پرورش راهنان إنجا إمكاناتي خاص شي بيريستا بو أو دني خوشي خوي باشا أم هم أم أگر وانك لي هميشة ناخوش خواهد بود إنسان هميشة ناخوش خواهد بود در كمون من دني استعدادها حال إنسان را ناخوش وبروزشان حال إنسان را خوش ميكند يعني اقدر نكوتني توانا كان حال انسان ناخوش اقا ابات ناخوش نودي ولا بختوري هو ودر كوتني شيان بدنيا او هي انسان بختورك هل كان جاري شي هل يك ازمجي جاي جامعي سالم بچندين جلسه بحث نياز دار حتى لو شنو كان ترى تفصيل بالدواء هل كان لم نشانه هيك بيودي بهنا هي بنشانه كومغي دروس هو هل كان بيسي بحث بابتي سربخو هي اینجا آنها را به مختصر ترین صورت آوردم تا بتوانم بحث را به جای برسانم این سبا کرتی باست میکردن بوی بتوانم بحث که برای شوینه بگیر به شوینی خویی کاروانه که من پیوه تر رکوله که من بگیر به شوینی خویی خواهم گفت اگر درونی من ویژگی پیش گفته را نداشته باشد جامعه این ویژگی اخیر را نخواهد داشت اینجا اوش علیم لدرسی دهاتوه لسری او ارواتوه اگر تاک او ایناری پیشوی نبی حالتانی پیشوی نبی خوش و خوب و خوش گذران ام کاملگاش ام علامتانی نبید که وقتا ام علامتانی در انجامی اوی پیشو چون بود ما نبی او بودی علامتکان انا بود دعای پیش آنم چون حالت تاکی کن ام ابنه هوی اوی که ام اینانه ام خصلتانی کاملگای دروز در کون یعنی ام حوت خصلتی که لیره باسمان کرد انا لا موش درسي كوتاي هات هو زعما مش كات كي زوت مالبرت درسي مش كوتاي بين ولا درسي دا هات هو كات واني ششم باسي غوران كاري تا هي كان كات كبر هو اوك كوماغي دروز دروز بنياني او حوت صفاتي كان كوماغي دروز بني هي لنا كوما كان دروز بنو او ند امر او سين بير راجل السلام عليكم ورحمه الله وبركاته.